کە مادەم وتمان ئەسڵ کورد موسڵمانە یعنی بە تەعین مەڵێن بۆ نمونە تۆ تەعینی کەسێکی بڵێن بۆ نمونە مەگەر ئەو کەسێک کە خۆی بڵێ کافرم کافریەکەی بۆ نمونە مەلا بەختیار باشترە لەسەر تەلەڤزیۆنایە لە جێگایەکە ئەو قەناعەتی بە دین نییە قسە بە دین ئەڵێ و ئەیەوێ ئەو سیستمە بگۆڕێ ئەمە تۆ حوکمی کوفرەکەی ئەی بەسەرا. مەرگەمان پێ موسڵمانە ئاسایشمان پێ موسڵمانە هەموو ئەو ئەوانەی کە لە سلکە مۆزەفی وەزارەتی ناوخۆیە مۆزەفی مەتارە مۆزەفی جەوازاتە مۆزەفی نفوسە مۆزەفی هەر دائیرە و دەوائیرێکی تری شارەوانیە هەموویمان پێ موسڵمانە ئیلا ئەو کەسەی خۆی بڵێ من کافرم ئەمە عەقیدە و بیر و باوەڕی منە حەتا مەلا بەختیار یانی مەلا بەختیار خۆی وتی کەس پێم نەڵێ کافرە ئەوە من سوننیشم و وە بڕوایشم بە ئیسلام هەیە وە بڕوایشم بە پێ هێردەی باشی تر من چی بکەم ئێ بۆ بچێت بۆ کە لەبەر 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 چاوی مامۆستا عەلی باپیرە وای نەوت بەڵێ بەڵێ ئاگادارم. ئێ دێ ئەخر دێ باشی تۆ بەڵام نەوەڵا تۆ درۆکەی کافریە خۆ من لە دڵی ئەوانیم. کاک یەکەم پێش هەموو شتێ بە تاکید هەر کەسێک بڵێ من موسڵمانم من بە موسڵمان دەزانم ئەوە لە لای من شتێکی مونتەهیە و شتێکی بەدیهیە و شتێکی موسەلەماتە باشە دوای ئەو کابرا هاتووە من موسڵمانم کەس بە کافرم نەزانێ ئێ من قسە لەسەر ئەو کاتەی ئەکەم ئێ 2000 و چەنێکە 2015 16 17 کات نووسە قسەکەیان دروست کردووە ئێ قسەکە لەسەر ئەوە ئەکەم تۆ بۆ لەو کاتە قسەکە نای قسەی لەسەر بکەی ئێستا قسەی لەسەر ئەکەی تۆ ئێڵم بۆچی ئەوەتا لەو کاتە ئەویش وا ئەڵێ کەواتە لەو کاتە من بە کافری نازانم ئیتر. حەتا مەلا بەختیار یانی مەلا بەختیار خۆی وتی کەس پێم نەڵێ کافرە ئەوە من سوننیشم و وە بڕوایشم بە ئیسلام هەیە وە بڕوایشم بە پێ هێردەی باشی تر من چی بکەم ئێ بۆ بچێت بۆ کە لەبەر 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 چاوی مامۆستا عەلی باپیرە وای نەوت. کە مادەم وتمان ئەسڵ کورد موسڵمانە یانی بە تەعین مەڵێن بۆ نمونە تۆ تەعینی کەسێکەکەی بڵێن بۆ نمونە مەگەر ئەو کەسێک کە خۆی بڵێ کافرم کافریەکەی بۆ نمونە مەلا بەختیار بە ئاشکرا لەسەر تەلەڤزیۆنایە لە جێگایەکە ئەو قەناعەتی بە دین نییە قسە بە دین ئەڵێ و ئەیەوێ ئەو سیستمە بگۆڕێ ئەمە تۆ حوکمی کوفرەکەی ئەی بەسەرا.